بەڵامی ئێستا لە مەرحەلەیەکی دانکە لە مقابل داگەتی شەرایطەکە دژوارە و بۆیە درێژەدانی ئەو ڕێگایە ئیمانێکی مقدار زۆر قایمی دەوێت و ئیحساس هەست بە مەسئولیەتێکی فەوق العادە زۆری دەوێری بزانێتە چ مەسئولیەتەکە لە سەرشانە و چاوی ئومێد و ئیوای چی خانە فەراتێک لە تۆیە لەو جەهەتەی دژوارترە مشکلترە کاری هەموو کەس نیە بەڵام لە جیهەتی دیکەوە یعنی ئامانجەکان و بیروبڕواکان بەرعەکس ئەو ڕۆ لە هەموو وەختێکی ڕوونتر و مسەلەمتر و مشەخص هەمیشە بە مانە کوردە مەسەلەی میلی چیە ئەسڵا قسەی چیە من کوردم و مەسەلەی میلی ئینسان دەبێت ئەتێرناسیۆنالیست بێت جیهان وەتەنی بێت هەموو برایی هیچ فەرقە چی ئێستا ئیدی پێم وایە بەو وەزعی ئیفلاسی وڵاتانی سۆسیالیستی و ئەو مهمبوونی مەسەلەی میلی بەتایبەتی لە وڵاتانی سۆسیالیستی لە اتحاد جماهیر شوروی ئازەربایجان ئەرمەنستان کوردستان تاجیکستان لیتوانی لیتوانی نەزانچی و وڵاتی یەگۆسلاوی کە افتخاری دەکرد کە چەندین میلەتێدا حەلی کردووە مەسەلەی ڕۆمانی مەسەلەی مەجارستان هەر لە پێشدا من لە وڵاتانی سۆسیالیستی دەڵێم دەرکەوتو کە بابە مەسەلەی میلی بەخلافی ئێوە دەڵێن یەک ئەوەڵەن شتێک نیە کە بە زۆری و بە قسە بتەوێ پیلێنێ بیشانیەوە دووەم ئینچی قسەی دووەمیشتان چونکە ئەوان دەکۆڵا هیچ نیسان دەوێت جیهان وەتەنی بێت لادەنیدان بۆ جێناینەوە دێ مەسەلەناوە چون بەکۆ بەشلا چەپانێن بە قۆل فار مارکسیستی کە ئەگەر سۆسیالیزم دامەزرا دێبدێن بۆ سۆسیالیزم دامەزرای دێوە مەسەلانە هەمووی حەل وایە پێدەگوتنی بێ ئەوەگەر بوو سۆسیالیزم بوو ئەیدی هەموو کەس دەبێتە باب و برایەکترین دی مەسەلەی میلی و کوردم و وناازام ترکم و فڵان شتی وا هیچ نامێن بەڵام وایە ئێستا لە اتحادی شوڕی پاش هەفتا ساڵی بوو وایە مەسەلەی یعنی مەسەلەی سۆسیالیزم حەلی ناکە شتێکە ڕوونیشە ئەماو دەنی دەلیلمان دێناوە بەڵام ئێستا هیچ دەلیلی نایە لە پێشەم شتێک دەبێ هەستە هەست ئەوەی بەڵام ئێستا هیدی دەلیلی نایە ڕوونە هەموو شتێک دەبێت قەدەم بە قەدەم بچین Thank you.